بسم اللە والحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە علیه وسلم، لە ئەبو هورەیرەوە دەگێڕێتەوە و دەفەرموێت، لە پێغەمبەری خواوە صلی اللە علیه وسلم دەیفەرموو، ئەی خەڵکینە بێگومان خودا پاکە و بێ عەیبە، ئەوەی پاک و حەڵاڵ و خاوێن نەبێت وەری ناگرێ، وە خودا بەوەی کە فەرمانی بە پێغەمبەر کردووە فەرمانیشی بە باوەڕداران کردووە و خودا دەفەرموێ، یا ایها الرسول کلوا من طیبات وعملوا صالحا، واتە، ئەی پێغەمبەران بخۆن لە خواردەمەنی حەڵاڵ و پاک، کردەوەی باش بکەن، بێگومان من بەوەی دەیکەن زانام، وە فەرموویەتی، یا ایها الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم، واتە، ئەی ئەوانەی بڕواتان هێناوە لەو ڕزق و ڕۆزییە پاک و چاکانە بخۆن کە پێمان بەخشیون، پاشان پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم باسی پیاوێکی کرد کە سەفەری درێژ دەکات بۆ حەج و سەردانی خزمان و خوداپەرستی تر سەر و ڕیش ئاڵۆز و تەپ و تۆزاوی، هەردوو دەستی بەرەو ئاسمان بەرز دەکاتەوە و دەڵێ، ئەی پەروەردگارم، ئەی پەروەردگارم. بەڵام خواردنەکەی حەرامە، خواردنەوەکەی حەرامە و پۆشاکەکەی حەرامە و هەر بە حەرامیش پەروەردە کراوە، چۆن ئەم جۆرە کەسە پاڕانەوەکەی قبوڵ دەبێت؟ وصلی اللە علی نبینا محمد صلی اللە علیه وسلم.